ماوی زیاتر لە دو ساڵە موچەی نزیکەی 480 کە سوکاری شەهیدان لە کەرکووک بڕدراوە و لە هەموو ماتێک بێبەش بوون. مەڕوان یەکێکە لەوانە ساڵی 2006 دایکی شەهید بووە. حکومەتی هەرێم موچەی شەهیدانی بۆ بەستووە. بەڵام کاتێ ویستوێتی موچەکەی لە حکومەتی هەرێمەوە بگوازێتەوە بۆ سەر بەغدا، بەو هۆیەوە لە هەردوو لا بێبەش بووە. ئێمە شەهیدەکەمان لە کەرکووکە. ئێمە کەرکووکیش سەر بە عێراقە. شەهیدەکەمان هیچ ڕبتێکمان نییە بە کوردستانەوە. ئەگەر شەهیدەکەمان لە کوردستان بووایە، ئیشمان چی بوو لە کەرکووک؟ وەکو باقی شەهیدانی تر ڕۆیشتن لە کوردستان وەرمان ئەگرن. بەڵام شەهیدەکەمان لە کەرکووکەوە ضحایی ئیرهابین. ئێمە بە قەراری مەجلیسی وزەرا ضحایی ئیرهاب ئەبێ بێبەش نەبێت لە هیچ مستحقاتیە. ئێمە نەک بێبەش بووینە، یعنی بەڕاستی یعنی جوابیشمان نادرێتەوە و حیساب شەهیدیشمان بۆ ناکرێ. ئەو شەهیدانە بەشێکیان لە کردەوەی چەکداری و بەشێکشیان لە سەردەمی بەعز گیانیان لەدەستداوە. کە سوکاری شەهیدان لەوەتەی موچەکانیان بەو شێوەیە بڕاوە، بە بەردەوامی سەردانی دەستگای شەهیدانی عێراق دەکەن، بەڵام تا ئێستا بێ ئەنجام بووە. دوو ساڵ و حەوت مانگت معاشمان بڕاوە و کوڕە شەهیدین و لە هەردوو لە معاشمان نادرێتێ لە هەرێم و لە عێراقیش. ویستمان معاشەمان بکەینە سەر بەغا لە کوردستانەوە. کوردستانمان بڕی و وتیان بیگواستنەوە سەر بەغا. بەغاش هیچ دەنگۆیەکی نییە. دەستگای شەهیدانی عێراق لە کەرکووک دەستی کردووە بە وەرگرتنی مامەڵەی ئەو کەسانی کە موچەکانیان بڕاوە. بەڕێوەبەری دەستگاکەش لە هەوڵدایە بۆ چارەسەرکردنی ئەو گرفتە. بەڵام بە وتەی ئەو تا ئێستا بەشێکی کەمیان مامەڵەکانیان پێشکەش کردووە. بابەتی ئەو کەسوکاری شەهیدانی کە بێبەش بوون لە موچەکانیان بۆ ئێمە بابەتێکی تازە بوو، بەبێ ئەوەی هیچ کۆنتاکتێک لەگەڵ بەغدا دروست بکەن. ڕاستەوخۆ موچەکانیان لە حکومەتی هەرێم بڕیوە. ئێمە لە هەوڵداین کێشەکەیان چارەسەر بکەین، هەرچەندە تا ئێستا مامەڵێکی کام پێشکەشی ئێمە کراوە. بەپێی بڕیارێکی دەستگای شەهیدانی عێراق بێت، هەر وارسێکی شەهید جگە لە موچەکەی قەرەبووی دارایی و زەویشی پێدەدرێت. بێبەشبوونی ئەو 480 شەهیدەش لە کاتێکدا دەستگای شەهیدانی عێراق دەستی بە دابەشکردنی زەوی کردووە. موسا کازم تۆ ڕیمیدیایی ئێستا کەرکووک.